بژی ئەخی مۆڕاو. ئازیزان خۆشەویستان، ئەمڕۆ دانیشتین بۆ سازدانی ئاهەنگێکی منزیلانە بۆ برای بەرز و بەڕێزمان کاکە یادە کەلاری لە دەرەوەی وڵات لە تەڕەفە خۆیەوە پێشکەشی دەکا کاکە ڕامە سویدی، پێشکەشە بە کاکە ڕامە سویدی خۆشەویست و ئەوانەی لێرکوانە میوانن بە بەند و بە گۆرانی، ئیشەڵڵا کەم و کورتیمان نابی وەکو چەند جارە بە چاو جوانەکانی کاکە هەڵمەت مەنچ خۆشەویست، بەدەست پەنجە زێڕینەکانی کاکە دیاری هەولێری. فەرموو ئێوە کۆڕی هونەر، یاڵا. ئای خەڵکی ئێستا لەگەڵ یەک دایمەن قسەی خوار دەکەن، خەڵکی ئێستا لەگەڵ یەک دایمەن قسەی خوار دەکەن، بە بۆختان و بە درۆی یەکدی تۆمەتبار دەکەن، خەمی ناو دڵی خۆیان بە یەکدی بەتار دەکەن، ئەوانەی کە دووڕوونە لە دوور ڕا هاوار دەکەن، لای هاوڕێکانی خۆیان یەکدی شەرمەزار دەکەن، نازانم بۆ هەندێ کەس ڕەفتاری مندار دەکەن، بەخوایە بەو کارانە ئەمن زۆر بێزار دەکەن، بەخوایە بەو کارانە ئەمن زۆر بێزار دەکەن. ئای من و هاوڕێیەکانم پیاوی خۆشی و ناخۆشین، ئێمە لەگەڵ یەکتری حەیوی یەکدا دەپۆشین، لە بۆ ماڵی دنیایێ فێرنینە یەک بفرۆشین، تەحەدا لە کەس ناکەین شەڕ بە کەسیش نافرۆشین، لەگەڵ یەک گەرم و گوڕین زۆر بە جۆش و خرۆشین، خەم و خەفەتی یەکدی لەگەڵ یەکتر دەنۆشین، پێکەوە ئایەخ دەبین هەر پێکەوەش سەرخۆشین، کێ ڕووبەڕوومان بوەستێ با هەموومان دەیدۆشین، ئێمە وەک هەندێک نینە کوانێ فێرە سەرکۆشین، هەتا ڕۆژی مردنێ پێکەوە تێدەکۆشین، پێکەوە تێدەکۆشین. ئای هەزار نەحلەت لەوانەی لە دواوە دەکەن باسمان، هەر دەڵێی کە ڕووڵاڵن بەرەو ڕووناکەن گاسمان، دەڵێی سوێندەکی بخۆم بە خودای هەردوو ئاسمان، هەر کەسێ هەگەر بیوێ تێکی بدا قیاسمان، بە قورعان بەرامبەروان زۆر تیژە تەور داسمان، بەخوای وازیان لێ ناینین هەتا نەکەن سوپاسمان، دەبێ بە خوێنی وان بێ دەست و چەق و کراسمان، لەنگۆ بە شەخسیات ترە منداڵەکی پێخواسمان، هەر چێژ ڕێزمان لێ بگریم حەلا عێن حەلا ڕاسمان، هەر چێژ ڕێزمان لێ بگریم حەلا عێن حەلا ڕاسمان، گەحدەی یادە کەلاریە ئەوە ئەتوسی عاسمان، با نەڵێ حەمە بەندۆ لە جێیان ناکا باسمانێ. ئای هەزار نەحلەت لەو کچەی، هەزار نەحلەت لەو کچەی، پشتی لە ئەڵای دەکا، غەڵەتی هەندێ باوکە ئەوها بەڕەڵای دەکا، کچی ئێستا کە نیوەی تەقلیدی تورکیای دەکا، سینگ و باغەری ڕووتە خەڵک تەماشای دەکا، قوڕ بەسەری ئەو کوڕەی دەیبینی و نیگای دەکا، بەس هەتا ببتە دۆستی هەزار جار ڕجای دەکا، لەسەر گێڕای دەکێشێ شێت و تەوەلای دەکا، بەخوای کەس لێی تێناگا سەد ئەولا و ئەولای دەکا. لە سەرێ فریشتەیە لە بنەوەش بەبای دەکا، لە پێش چاوی بابیشی تاحەت و دوحای دەکا، چاوی بابی دیار نەبی سەیری ئۆف و ئای دەکا، بەڵام بابی نازانێ ڕۆژێ دێ ڕیسوای دەکا، هەتا ڕۆژی مردنێ ڕووڕەشی دنیای دەکا، ئەوە حەمە بەندۆیە جوان تەگبیر و ڕای دەکا، ئەوە حەمە بەندۆیە جوان تەگبیر و ڕای دەکا، هەر بەندەکی کە دەیڵێ بە جوانی ئەدای دەکا، گوێت لە گۆرانی من بێ گشت قەلبت سەمای دەکا، هەر بۆیە حەمە بەندۆ لە خودای داوای دەکا، هەتا ئەو ڕۆژەی مایە داوای لە خودای دەکا، چی بوێ لە ژیانی بەس لەوی داوای دەکا، بۆ یادە کەلاری مەردە و دەرەجەیەکە، کاکە یادە کەلاری بەندەکەم گێرەی دەکا، بۆ ڕامە سویدی دوایەک لێم لێنەکە، چون دەستوری یادەیە سوێند بە مەدینە و مەکە، دووبارە مامە یادە بەندەکەم گێرەی دەکا، ئەو قۆزیەی توم هەبایە نیوەی کەلارێ مامان، نیوەی کەلار مامان. ئای خودا ئێمەی دروست کرد لە بنی ئادەم و حەوا، دانەری هەردوو ئاسمان دانەری ڕۆژ و شەوە، ژیان و مردنیشمان هەر هەمووی بەدەست ئەوە، ئەوە حەمە بەندۆیە ئەوە زاری کردەوە، بەو بەندەی دێمە خوارێ بە جوانی جێ بکەنەوە، هەر بەندەکی کە دەیڵێم هەمووی بە قوەت و بتەوە، خەڵکی ئێستا گۆڕایە مەحاڵە چا ببتەوە، مەلا و شێخ بە تەکیەوە حەبخۆر بە پول نەشحەوە، داخی برادەری ئێستاش من ناڵێم ئەم و ئەوە، هەر گەنجەکی دەیبینی 24 سەعات زەوە، سەعات یەکی شەوێیە لۆ مارێ ناچیتەوە، برادەری وا هەیە مەردە دەست دەکاتەوە، هەیە بەس فشە فشە بەس زمانە بەس دەوە، هیوا هەیە ناپیاوە لێت دەدا لە پشتەوە، زۆرم دیت زۆرم بینی دەستم لێیان شوشتەوە، ئەوڕۆکە بوویتە مۆدیل بڵێن فڵان کەسەوە، کاکە وەرە سەرە خۆت چاکە و خراپەی لێکەوە، گەعدە یادە کەلاریە خۆشی دەکەم مەوجەوە، گەعدە یادە کەلاریە خۆشی دەکەم مەوجەوە، بۆ ڕامە سویدی هەدەفی بەندەی ئەوە، جووت لەگەڵ یادە کەلاری ڕەبی پیر بم پێکەوە.